دوێنێ شەو ئاگادار کرانەوە، دوێنێ شەو کاتژمێر 10:10 ئاگادار کران لەلایەن نەخۆشخانەی سۆرانەوە بە هەبوونی دوو تەرم، دوو هەرزەکار کەوا بەناوەکانی ئەها ئەلیف ئەلیف شین ڕا، کە هەردووچیان هەرزەکە یعنی مێر منداڵن، تەمەنیان دەوری 16 ساڵانە و خزمی یەکتریش بوون. دیار بوو جیانیان لە دەستدا بوو، ئێمەش دەست بەجێ لەسەر فەرمانی بەڕێزدا دووەری لێکۆڵێنەوە. تەرمەکانمان ڕەوانی پزیشکی دادی کرد بۆی بزانین هۆکاری گیان لە دەستدانیان چییە. هەرچەندە گومان ئەکرێت دوو گومان لێرە هەیە، گومانێکیان ئەوەیە کەوا بە شۆرتی کارەبایی گیانی لەدەستدا بێ، و گومانە چی تریش هەیە کە بەهۆی غازەوە ژەهراوی بووی بوون، چونچی مۆلەکیان پێکردی بوو لەناو ژوورەکەی خۆیان. تا ئێستا راپۆرتی پزیشکی دادی دەرنەچووە و ئێمەش چاوەڕی راپۆرتی پزیشکی دادی ئەەکەین. کەس و کارەکان شیان نازان، چونچی ئەوان بەتەنێ لە ژوورێ بووینە، ئەوانش هەر چاوەڕی راپۆرتی پزیشکی دادی دەکەن. بەڵێ، لە ژوورەوە مۆلدەی کارەبایان پێکردووە، بۆیە گومان ئەکرێ ئەو گومانش ئەکرێکەوە بە ژەهراوی بووی بوون بەهۆی غازەوە.